خوشویستانی کورسات نیوز لاوتان لبه لگل او کارانم پانورامایم شوتان پیشکشکین زمو زولکان بدو اراستی زیا العراق و لارمی کردستانیش بردوامن مقتدا صدر داوای خوبشان دانی 1 میلیونی دکاو وفدی چی چوارچوی همه هنجیش لارمی کردستانو کمیک پیشستا لای چتین اشتیمانی کردستانو سروش چتین اشتیمانی کردستان بود آیا دوخی عراق اگر تخوین رشتن یا خود تقبستوی یا خود دوباره کرنوی هلب جاردن هرمی کردستان دا او زمین سازی کامه که هلب جاردنی هرمی کردستانی پی انزام بدرد آیا هزو لان سیاسی کن ریگرن لبردم انزام دانی هلب جاردن یا خود زمینه یاسایی و تنان سیاسی و کمالاتی و آبوریش ریگرن لبردم هلب جاردنی هرمی کردستان هم شو ام بابتانا تاوتوی دکین لگل برز یاسین حمه علی سرپرستیاری جوری آلبشار نیزوت نوی گرند که یاسی بخیر بی. سپاس. سپاس. باشتریت لای پانوراما. البته میاد سرنز بخیر نسر. امزم زولانه بته میتی استبرز عمری ل هرمی کردستان ولای سرگ با فل بوا و دواتر سردانی لان کانی تری شکات هم شو. اما چی من پیاله؟ اما زم زولا کان اینو بته جاهی بر رال سوار توی همانش. بله سلام لیو لبینران دیاره بداخو او برود آخری که استاد لعراق برای واتیه تو آنها بلم وکو کورسی دیگه نوکو هرمی کردستان دلخوازی ایمنیه اما هیوا خواز من که برود آخری که بجوری که تربیت ام علازی پشیوی استیلیا نکه تو او برای ام چاق باستیوی نرواد ام هولانش که ای همونی لوبی نوایی که بتوان رحیواری کی نشتمانی دروس کریال یکتیگش نیک بیت عراق که برای درچیک من برای لام تنگشی و لام چاقبستیه عراق نجاتی بیاد تو بگین با جوریکلا سازان جوریکلا سازان نشتمانی دروس بیاد که همون لعنه کن بتوانن بیکو کودنگ ملا سریو ام دو خطی اکبرن. بله استا تو تصور کیت یعنی اکوالین زانتار شکی بر از عمری چی تیاب و امرو مثلا لحاتی. بله دیاره چند بچار دیگه با خود زانی مقتدا صدر هر ام هفته اخیر بابلین چند موقعی که بدوایی کار راجع اندوا یکی از لوب جردانه که باسی که باسی حالی پارلمانو حالب جردنی پیش وقت که اما ام خاله اگر تو از یک بگرنو بدواتر حالب جردنی دیدی 2021 حالب جردنی پیش وقت بله عراق می‌گوشه انجام کشی مامینی که با جورا گشتین بام دیار پیش اوی حالب جردنه که برای چه اوی که هبو اولانانی که بابلین لشوارشی اوی هم انجیا خوانه بین نوا زور هولیان داره که پیش اوی حالب جردن با یه ساعت عزیز انجام بدیه جوری که لهموار بکریه تو هندیک بعد دو برگی گرانکاری تیاب کریه چون که هم جایی تیابینی بو هم با دوخی عراق که خواندهای بو بکی با دوخی عراق یه ساعتی تازه بو کاتی زوره که بتوان رده سوپنجی لگل نرم کریه ام حالتا بو ایمی کردیش به همانشی او بو چون که ام فرباز نیه اگر توزیب گرین او بو دواتر اما حتی باز نگانی حلب جردن لعراق زیاتر بو بیه وکو قباره وکو حجمی کرد لروی کرسی اما کم مان کردوا به همان شیو اما جوکو لعنه کردی کن جوار اگل کو دنگی ها بو که هر نبی بگرین و سر هجد باز نکه و حتی هر پارزگاه باز نی حلب جردن بیه او که دو بو که هولکان نگشت آکامو حلب جردنکه انجام دیره وکو بینین گشتین بم دوخی استا استش هم دوخه که استا هیا لخواستی دور موده‌ای، آویه که بابلین لعنتگانی شورشی هم اینجی کوچمن لسری چند خواسته که یکی اگر آنها اگر برای اگری حلب جردنی پیش رو خود بروین، یکی اگر آنها همواری امیاسه‌ای، همواری کمیسیونگی عراقه، اما دو بجردن. پیتوی اما بیشتر تبن بس مثلا سرینا و بعثی و که ابی هر بکریت حلب جردن. خوی بتعدیلات او. آو تعدیلات حالتی که یک تأسا لاعلام زور باز نکرده. لولامی او تنانی که برس هدی العامری پیشکشی کرده ول دادگاه بالای فدرالی لولام مکانه توصیتیه. یکی توصیه کانه وی که باسی همواری امیاسایی که که ابی امیاسایی گران کاریتیاب کرده. که کمیسیون گران کاریتیاب کرده. تا اس اما نخرده تا بر باز دبروی تا ام حالی حاضر اسش قصیتیا که این هولکانی چوارچی هم مانجی با آمانجی که بگین با انجامی کو نروین برو هالبشار نکی تری پیش وقت. اما تصورتی اوه همانجی اوه اید مثلا اوه دقت دل بیان نامه که دوی نی پارتی دموکرات لواني نوينوي لوي ايتا بيجوازي لا بشارني بيج وقتها كان بيجوازي لك والله ايتار بيدنجك بلام خواستك بتحديد او بلين
مقتدى صدر داوای راستەوخۆ حەلی پەرلەمانەکە، یعنی ئەگەر دەرچێکی یاسایی نەبێت و یاساکە هەموار بکەیتەوە، زۆر زەحمەتە لایەنەکانی ناوچوارچێ و هەمانگی بەم شێوازە ڕازی بن جارێک تر بەشداری هەڵبژارنێکی پێشوەخت کەنەوە لە عێراق. کەواتە لەو جەولانەدا، یان لەو لێک نزیکبوونانەوانەدا، چوارچێوەی هەمانگی ئەتوانێت خۆپیشاندانە ملیۆنیەکەی مقتەدا سەدر و ئەو شارانی هەیەتی بیوەستێنێ بتوانێت حکومەتێکی کاتی پێک بێنێ ئەگەر بۆ چەند مانگێک بۆ ساڵێکی ئەوەی بەداخەوە، یعنی ئەوەی ئێستا لەسەر ساحەی سیاسی عێراق گوزەری جۆرێک لە مانۆرێکی سیاسی بەرامبەر یەکتر بەکارێت و بەڕای من ئەمە نامانگەیەنێ بە کلیلی چارەسەر لێرەوە نییە. کلیلی چارەسەر گەڕانەوەیە بۆ دانوستان، بۆ مێزی گفتوگۆ، بۆ گفتوگۆیەکی نیشتیمانی بەدەر لە کۆمەڵێک بەرژەوەندی بابڵێن تەسکی حیزبایەتی یان بەرژەوەندی شەخصی کەس و لایەنێک. بەداخەوە هەتا لەسەر ئەمە بارودەخە بەم جۆرە بڕوا، بەڕای من گەیشتن بە چارەسەر زۆر زەحمەتە. هەڵبژاردن مەسەلەن ئەمەم پەرلەمانە چۆن ئەتوانێت تعدیلی ئەمە بکات؟ ئەگەر خواستێکی گشتی یان زۆرینی لەسەر دروست بوو، ئەتوانێت ئەمە بکات؟ هەماری کاتەوە یاخود لەوێش دیسان وتم ئەوەی کە بۆچوونی ئەوەی کە دادگا بڕیاری لیاوەکو تەوسیە ناردوێتەوە کە پێشنیارەکە ئەوەیە کە ئەم یاسایە دژبەیەکی زۆرتیە بیلفعل واشە یاسایەک بوو کە جۆرێک لە پەلەپڕۆزی پێوە دیار بووە کە لە پەرلەمان تێپەڕێنرا وەختی خۆی. ئێمە ئەو کاتی شتێبینیمان زۆر بوو لەسەری، بەڵامی تر بۆ خۆ دەزانی کە حەجم و قەبارەی ئێمە تا حەدێکە نەمانتوانی ببینە زەختێک کە لەو کاتە هەموارەکە بکرێتەوە. لە ئێستاشا من پێم وایە بارودۆخەکە بۆ جۆرەیە، هەتاوەکو وەزعی بارودۆخی ئەجمەی نوێنەران ئاسایی نەبێتەوە و دانیشتنەکان دەست پێ نەکاتەوە و مناقەشەی هەمواری یاساکە نەکرێتەوە، قورسە بڕۆین برەو هەڵبژارنی پێشوە. پێت وایە مەسەلەن ئێستا کە ئیبینی لەبەردەم من بینای ئەنجومی نوێنەرانە مەسەلەن هەژەڵ بەخێوە کرێ و خۆپیشاندان هەیە بە جۆرێک یانی دۆخەکەیان تەواوش پرس کردووە، جارێکی ترم پەرلەمانە ئامادە بێ بۆی بەداخۆ ئەم بارودۆخەی هەیە بۆ خۆ دەزانی ئەمە لە ڕابردوشە ئەم وێنەیە لە 2016 ئەوانەشا دێتەوە بەرچاومان کە جارێکی تر هەمان زەخت و هەمان شت هەبوو پەرلەمان جارێکی تر شکۆشکێنرا بەم جۆرە با بڵین بێئەرزش کراوە، یعنی ئەوە جۆرێکە لە بێئەرزشکردن تۆ یەکێک لە دەسەڵاتە باڵاکان لە وڵاتدا ئەخەیتە ژێر هینەوە، یعنی بە جۆرێک سەیریەکەی کە هیچ ئەهمیەتێکی بۆ نایهێڵیتەوە. وەکو وتم ئەم جۆرە ڕەفتارانە نامانگەیەنێ بە هەلو بە چارەسەر ئیلا ئەوەیە کە ئێمە بتوانین بگەڕێنەوە بۆ دانوستان و گفتوگۆ. ئەوەندەشی کە هەیە هێندەی من زانیاریم هەبێ ڕۆڵی نەتەوەیەگرتوەکانیش لە نێوەندەدا کە زۆر بە هەستیاری سەیری بارودۆخی عێراقەکەن، تەنانەت ئەوان خەمی ئەوەشیانەیە ئەگەر ئێمەش لایەنە کوردیەکان لە ناوخۆمانە نەگەینە جۆرێک لە ڕێککەوتن بۆ هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لەوانەیە کاریگەری لەسەر ئێرەشدا بنێت. زۆر باشە. لە کۆبنەوەکەی سەرۆکایەتی هەرێم بەڕێز بەشدار بوویت، کۆبنەوەکەی سەرۆکایەتی هەرێم توانیت چی بەدەست بێنێت بۆ مەسەلەی سازانێک لەسەر هەڵبژاردن؟ بڵێ، خۆی کۆبوونەوەکەی سەرۆکایەتی هەرێم درێژە پێدەری کۆبوونەوەی پێشتر بوو کە لە بابڵین نوێی مانگی پێشترە بەڕێوە چوو، نوێی مانگی شەش بەڕێوە چوو. دیارە کۆبوونانە کۆبوونەوەی ڕاشکاون دوور لە بابی موزایەدە و دوور لە بابی مجاملە ئەوە بووە، هەموو لایەنێک ڕای سەریحی خۆی وتووە لەسەر سەرجەم پرسەکان، بەرچاوڕوونێکی باشە بوو. ئێمە کۆبوونەوەی سەرەتا کە کرا بابڵین کۆبوونەوە یەکەم کە کرا ڕاستپاردنی لیژنەیەک بوو بۆ ئەوەی لە سەرۆکایەتی هەرێم بۆ ئەوی لەگەڵ لایەنەکان دانیشتنکە و گفتوگۆ بکە بۆی بزانین ڕوئیای لایەنەکان بەرەوکوێ و خواستی لایەنەکان بۆ پرسی هەڵبژاردنی پەرلەمان و کاراکردنەوەی کۆمسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردن و ڕاپرسی چۆنە و ڕاکان کۆ بکاتەوە. ئەگەر کرا بگەین بە دەرچەیەک، یعنی بگەین بە جۆرێک لە هاوڕایی و بگەین بە کۆدەنگی و بۆ ئەوی بتوانین ئامانجی ئەم کۆبوونەوەی کە کرا ئەوە بوو کە ڕۆژێک دیاریکەین بۆ هەڵبژاردن. ئەوەی کە لەوێ خرە ڕوو بە ڕاشکاوی ئێمە ڕای لایەنەکان زۆر گۆڕانکاری بەسەران نەهات و لەسەر ڕاکانی خۆمان سوورین تا ئێستا گۆران ڕای بەڵێ. ئێمە بەداخۆ ئەم گفتوگۆیەکی ئێستا بەڕێوە چێ، ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان زۆر پێژەمە خەمی ئەم یاسایانمان بووە، خەمی ئەم پرسەمان بووە. لە سیوێکی سی ساڵی 21ەوە ئێمە پرۆژە یاسامان تەقدیم کردووە لە پەرلەمانی کوردستان لە ڕێگەی فراکسیۆنەکەمانەوە، بەڵام بەداخۆ ئەو کاتە بەهۆی ئەو ناکۆکییانەی کە هەبوو لە نێوان لایەنەکان نەخرە بەرنامەی کاری پەرلەمانەوە، هەر پشتگوێ خرا تا گەشتین بەم تەوقیتەی ئێستا کە یەکێکە لە یعنی ئەتوانم بڵێم بۆتە لەمپەرێک لەبەرەوەی هەڵبژاردن ئەنجام نەدرێت.
باش استا براستي يعني لان السياسي كان تيان اويت مثلا بون منا بتايبت كسي لان حكم راين شتي بارتي غوران تيان اويت لنا لقال هالبجاردنان بلى اخوي من اتوان بناي بزتنوي غوران اخسا بلى اوي بزتنوي غوران اوي لبرنامج سياسي بزتنوي غوران هاي اما جو استراتيج معنا بهيج ورك با امادنين رازينين بوي لجير هيج باسا و هيج نايكا بروسي ديموكراسي پخ پخ بخلي پروسی هەڵبژاردن بە لاڕێدا ببرێ و هەڵبژاردن لە کات و ساتی خۆی ئەنجام نەدرێ. بەڵام وەکو وتم بەداخۆ ئێستا واقعێکی واک تێککەوتوین. ئێمە بە هەموو شێوەیەک لە هەوڵاین بۆ ئەوەی بگەین بە دەرچێک و بە چارەسەرێک. ئێمە ئەوەی کە لە پرۆژەکەمانە پێشکەشمان کردووە لەسەر چەند تەوەرێک ئەتوانم باسی بکەین، ئەوەی کە پەیوەستە بە هەمواری یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستانەوە. ئێمە بەوازحی ڕێی خۆمان ماوەتووە بە نمونە پێشنیارمان کردووە هەرێمی کوردستان ببێتە چوار بازنەی هەڵبژاردن. بۆ ئەمەش پاسایی خۆمانمان هەیە. جەنەب دەزانی ئەو تەشکیلەی ئێستای پەرلەمانی کوردستانی با بڵێن تەشکیلەی پێشتری خولی پێشووتری پەرلەمانی کوردستان لە ڕووی جوگرافیەوە تەواجودێکی با بڵێن تەندروستی تیانیە، نەعەدالەتی تیایە. وای کراوە بەشێکی زۆر لە ناوچەکانی هەرێمی کوردستان وێنەرایەتیان نیە لە پەرلەمانی کوردستان. باشە، بەڵام ئەگەر بەیاساکەی عێراق بەڕێزکاری یاسین مەسەلەن ئەوە تا یاساکەی عێراق تا ڕادەیەک نەیتوانی ولایەنەکان بگێنێتە پێکهێنانی حکوومەت و تەداوای هەموارە کرێ. ڕاست. ئەچانێ ئەوە بە یاخود پێش ئەوەی ئەوان هەمواری کەن هەمان ئەو هەموارە بێ کە ئێستا داوایە کرێ. ئەو هەمواری ئێمە لەگەڵ هەموارەکەی بابلین عێراق ئەوەی عێراق جیاوازی هەیە. ئێمە ئەمەی ئێمە داوایەکەی لەسەر ئاستی پارێزگای ئەوەی عێراق زۆر ورتر کراوەتەوە هەشتا و سێ بازنەی هەڵبژاردن بوو. هەرێمی کوردستان بۆتە 12 بازنەی هەڵبژاردن. ئەمە ئێستا ئێمە داوایەکەین هەرێمی کوردستان بکرێتە چوار بازنەی هەڵبژاردن. واتە جیاوازیەک هەیە لە هەموارەکە. هەم لە سیستەمی دەنگانەکەش ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان ئەوەی کە پێشنیارمان کردووە جۆرێک لە سیستەمی تێکەڵ بێ. واتە با بڵێین دەنگ دەرکە دەنگ ئەدات بۆی هەبێ دەنگ با بە کاندید و بە قائیمەش. لە نەتیجەیە ئەو کاندیدانەی لە قەوارەکەیە لە لیستەکەیە توانیان قاسمی ئینتخابی تێپەڕێنن، نرخی کورسی تێپەڕێنن، ئەوە ڕاستەوخۆ ئەندامی پەرلەمان بن. بەدەر لەمە ئەو لایەنە چەند کورسی تری بەدەستێنابێ، ئەم کورسیانەی تر ڕاستەوخۆ لایەنەکە بەپێی ئەو ڕیزبەندی کاندیدانی کە دایناوە بەپێی ئەوە ئەچێتە پەرلەمان. ئەم سیستمە لە دنیای یانی سیستمێکی نامۆ نیە، پێشتر پەیڕەو کراوە با بڵێن لە پەرلەماناتی دەرەوە هەیە و لە سویدیە شەکە لە وڵاتانەی کە پیادەی کردووە. ئەوەی کە وتیان مەسەلەن نوعەن ما کە بڵاو بۆتیان گۆڕان داوای سیستمی سویدی ئەگەر ڕوونکردنەوە هیوادارم گەشتە بێ مەبەستەکە چۆنە یاساکە بۆ جۆرەیە بۆ ناسینەوە پێوتری سوید. پارتی دیموکراتی کوردستان شتێک دزەی پێکرا مەسەلەن وتیان پارتی دیموکراتی کوردستان داوای 50-50 کردووە. مەسەلەن 50 پەرلەمانتار لە سەر ئاستی هەرێمی کوردستان هەڵبژێردرێ 50 بۆ چوار باز نەیبێ. بەڵێ. ئەمە مەقبول بوو یان قبوڵە لای بزوتنەوەی گۆڕان؟ ئەمە جارێ قابیلی مناقەشە و گفتوگوەیە. ئێمە جارێ لە گفتوگوایە لەسەری. بەڵام سەرەتایی ئەگەر شتێکە پێ بڵێم منە بەپێ ئەو بە دواداچوونی خۆم کردوومە. بەڕاستی ئەتوانم بڵێم وەکو ئەو قانونەی کە هەڵبژاردنی عێراقی پێکرا جۆرێک لە ئاڵۆزی دروستەکە. ئەمیش تۆزێک لە ڕووی ئالیەتی دەنگان و شێوازی دەنگان و ئەوە تۆزێک ئاڵۆزە لە بەرەوەی دوو قائمەی دروستەکە و سەر لە دەنگدەریش لەوانێت یەک با. بەڵام وەکو وتم باپەلە نەکەین بۆ ئێمە بتوانین دیراسێکی ورتری بکەین و ڕێی خۆمانی لەسەر بڵین. ئەمە یەکێکە لە پێشنیازەکان. خۆی ئەم پێشنیازە پێشتر لە گفتوگۆ فەنیەکانی با بڵین سەرۆکایەتی هەرێم ئەوەی لیژنەکەی سەرۆکایەتی هەرێم ئیشتافیە کرد و تیمی هەڵبژاردنی یۆنامی لەوێ بوون. بەرزان لە یەکێتی نیشتیمانی پێشنیارێکی وایان کردو، بەڵام پێشنیارەکەیوان جیاواز دەم 50-50 بوو. ئەو پێشنیاری ئەوان کردویان کە وا بکرێت بە نمونە لەو سەد کورسیە گشتی کە ئێمە هەمانە 95 کورسی دابەشی سەر بازنەکانی هەڵبژاردن بکرێت، 5 کورسی وەکو کورسی نیشتیمانی بمێنێتەوە، وەکو کورسی گشتی سێر بکرێت. ئەمە بە بەراورد بە 50-50 جیاوازێکی زۆری هەیە، ئەکرێت زیاتر مناقەشە بکرێت. وەکو وتم وەکو پیادەکردن ئەمەی 5 کورسیەکە هەڵەنە بم پیادە کراوە، یعنی لە هەڵبژاردنا پەیڕەو کراوە، بەڵام وەکو ئەوی 50-50 تا ئێستا تۆزێک هینترە، یعنی باو نییە، سیستمێکی باو نییە. بەڵێ، لە دوانێکە بەڕێز سادی پیرەڵێ پارتی پێشەوە یاریەکە دەست پێ بکە 11-0 بردوێتەوە 11 پێکاتەکان. بۆ چوونی ئێوە لەسەر ئەم 11-0 چییە؟ بەداخۆ ئێمە لە ڕابردوو زۆر بە سەریحی ڕای خۆماوتووە. پێکاتەکان لە هەرێمی کوردستان خاوەنی ڕای سەریحی خۆیان نەبوون.
اتوانم بلم نراتی که راستقینی پی که اتکان لپارلمانی کردستان نبوه به تحدید بلم لرابردو پارتی دیموکرات به جور اگر جور اکان توانیتی لبرجواندی خوی رأ کانی هم بکار بیانه لیگ لکرنوی زور پرسا پنای بو بردون بتای بد لخول اکانی رابردو اما لو پیناوی اما لپروژه کشمانا پیجنیار من کردو رأی بزودنوی گورانوی اما وکو اوی که تمیزی که ایجابی با پیکاتکان کراوه روی عددی کرسی و ببراورد با پرلماناتی نوچکا رژه که زور زیادری هم پیدراوه لبرانبر اما پیجنیارش ما کردوه اکره تمیزی که ایجابی تری هم با بکنین اما تو مایلی که دنگدرانی تایبت بخویان هبه و بکنین خویان یا نری خویان حل بشیرن خویان دستیان هبه لدیاری کردنی نوی نرکانی خویانه نگ اوی که کاندید هبه بنایو پیکاتکان و لحند یک نوست دنگ بینه که تاکه ترکمانی که تیانه بید مسیحی که لینه بید لدنگانی تایبت ها دنگ بینن که اما براستی بکار هنانی ام آلیتانه بداخو اوی درست کدو او واقعی درست کدو پارتی سازش یعنی خستوی تا گفتو گو میانز دا کرسی ها بداخو خلاف هیچی لنقطکانی خلاف هوی زور بی پیجنیاره کن اما وکووتم او رأی ایمه بود تناند اما پیجنیاری اوش ما کردو که لگل اوی که توماری دنگ درانه بود جیا کرنو اکری اما تمیزی که تریشان بود که بین که دنگانی تایبت بخویانیان هبه تا ایسا ام پرسماوا برزان لیکیتین اجتماعی لدواکه ایما هینتریان دوا کردو او هابلم اوان دوای او اکن او چوار بازنه حل بشاردنه که بیری لیک راواتوانه به همه شو پیکاتکان اجدا بس کری بسر بازنگانی حل بشاردنه پارتی چه لو رأیانی قبول کردو یان پارتی اوان رأی خویان هر اوه الان باوازیان لبین اوان خویان بجاردی خویان بیتو خویان چاره نوسی خویان دیاری کن لسر ام پرسه ایمه تداخولی هن نکین بم جوره ملام ایوش میو چکیش الان آن پارتین آن خوان چل خوی اگر حالا نبم هم برزان لکومالی دادگری و هم یکرتوی اسلامیش هاوران لگل ایمه لسر پرسی پیگاتا کن او واضح و او لواقع آگوزاری ایمه ایبینین که چو ام نیونرانه که اصل لوین چون نیونرایتی کن اما وکو پرسی که جناب اما جو پیا وکو رون کرنو یک با جناب اما بم جوره تا ایسا وکو اوی که بگشتی بین حلی چی زور جزیل لسر اما نگشتی اما ماو برزان للیجنکه بابل سروکاتی هریم که راست پیر راو لگل اما دانش نی پیش نیاره که اگردو پیش نیاره که اوان وکو حلی کی سرطایی داوی اوان کنالین با او دنگانی که بو پیکاتکان دید لدنگانی تایبتو بجارده یک دابنین ام دنگانه حساب نکره یا بسوتین ری یعنی واب خیلی لقائمه دنگانی تایبتا بابلین کاندی دی پیکاتکان نچه تا بردسی دنگداری تایبت بلام لگشتیا هبید اوش یکی که تل بجارده که نکا بلام اگر پیشنیاری لیش نکه لگشتیا هبید بله لگشتیا هر با من شوی خوی بردوان بید اما شهر میازه کرسی که بله. از بس فرکه بله باش اکاک یاسین یعنی لچوی ترا خلافه مثلا لسر همواری یاسا که یعنی لسر پیکاتی استه کمیسیون بله دیاره اما خاله کی تر که اتوانم بلیم اما توزی جیدل خوشیه اما جی همو ما بوا که تومار که دنگ درانی پاکو بیگرد تومار که بچی گوش که پیش تومار که تقریبا مردو دنگ داو تومار که تقریبا هاورایی که لسر توماری بایومتری عراق امیش بچن پاساوک اوی که پیم خوش آماجی پیم توماری پروسی با متری کردنی توماری دنگداران لعراق اگر تو با بابلین سالی 2004 لو که تو کمیسیونی بالای سر بخوی آبشارنگان عراق خریشی ام بابته حتی استش پیگا حتی استا ام تومارا لسا هفتای بابلین دنگداران بیامتریان کردو وکو ایم وکو رأی بزود نوی گوران پیه ما وایا ام رجی حقیقی دنگداره لهمو عراق نگه هل لحرمی کردستان او باقی که ما وتو مردوه ناوی مردو دوباره و ناوی مهمیه که بشه جیزور لطومار لبرو اساسکی بابلین لوزارتی بازرگوانی ولی جیره لأساسی کمونی خوراک ول جیره و بشه اگلوانه بدا خو ناوی مهمی اوشی تیکوتو فرم و نصر راوتو ناوگی نر راو کراوتا توماری دنگدارانو اما نه اما پی من وای اما نزیک ال راستی و هر چند بده خو اما جی اگر تحقیقی تری تیاب کرده لونه امش بشه خوی کم کردی تیابت بله ما هاورایی که لوی که اما پنابری نبر ام تو ماره بله عبا پارتی دموکرات کردی شو بله باشه لسی تر خلافه مثلا مسئله اوی که زور زاره اوترا کردی پارتکانی تر دنگ دا دنسیو هوی بودره هندره اما چه میکانیزمی بیری لیکن آتو رسنما والله بداخو وكوتم اما او هبي در هنان او بيشك لبجاردكان كاكري ريغير بيلما او تو ماري با متي عراق
وكوتم باش يجي زوري او انا ما لكولكاتو يعني او بابلين او جوراب هنانيك كراو او تومار كرنانيك كراو ابو شوازي جناب باسيكي چونك خوت زاني توماري بايومتري كسكا بيوست بيت الرو خوي بيني هبيو خوي يترو بانجاموري ولا جيري هر د بانجاكيو تناند هيني جوري جيري عدسي تشايوشي ولا جيري لم حالتها لو أنا بتوان الرجلي اللي هو بكري أمانة كم بيتواني اللي تو مارك أنا بيجني هذا بلام عار ركوتون لسره ولا مثلاً أول جني هم هنجلي وان هيزولا أنا سياسي كان بله نعلم أما إيش أقول لو بشارداني كي ما هورابون لسري ولا سرتو مالي دندر أنا بله أو خلافة تنها مسألة بيكاتا كان والله أي خلافة كتير إيش من هي أجر أماجي كي بيبكم إمو كوبزتنوي قران دواء ما كردوه ك چاره سرک بود دنگانی تایبتش برای زیتو. جناب تزانی اصلا سپاس با خواهری میکردستان دو خیلی سقامجیر من هیو لدو خیلی سقامجیره. اتوانین اما بجارده روشی دنگانی تایبت امش لابرین. چونکه امال رابردوه بکار هین راو بمانه و نمانه. او هزانی که ده صلاتیان هبو بسر هزا چک دارکانا راستیان کردون. بشه وازی جاواز. اما دوامان کردوه که روشی دنگانی تایبت نمینه. او هزانی که ارکان لروجی دنگانه کمیسیون میکانیزمی بگیرد بر چون با فرمانبرانی بنگانی دنگان لروجی دنگانه چون که اشرافی پروسه کردن چون آلتی بوان دوزی تو لساعت کانی سرتای دنگانه بجداری پروسه کردن او برزانش او خشکوب را برزانش که بابلین لارک دان لروجه لوقاتا بتوان بجداری پروسه کبکن ما باقی تر اوی که امنت ولا هیزا کن بابلین لارک دانی لروجه درفتیان هبه لگل خانواده کنی بسن بجداری پروسی دنگان کن اما جیچه که لبجارده کن نتو هم بلیم هم ایم هم برزان لکومالی دادگری و یکر تو اسلامیش که هورا مامول سرم پیش نیارم که یاسین مثلا دینین بلاسخارت یعنی کنونه دینی توی گرتو کنه رولی چی اوید بود چی اوید لنا کوبنو کاره دیتا تفاصیل اوی که خلافی تیا هی قصی تیا بکن یا خود او تنها روژه که اوید دیاره او کوبنو کن که کوبنو فنی و کوبنو تفاصیل بود لهمو کوبنو کن تیمی حال بشارنی یا نامی لگل یا مدانش دو اگه داری ورده کاری کن بون اوان آمان جان اوی که ایما بگین با درچه رگچاریک بو اوی هر چیز زودتر موعد دانین و حلب جاردنی پارلمانی کردستان و پیش نیاریان هیا به همان شویلم کمونی اخیری شب باسی کرد و تی هیوادارم جو من لیه بگرین لپیش نیارکان من لبروی کاد درنگ و بمشی وازه استابید ام بارو دوخی لناو چکا هیا اکریب بیتا مترسی لسر حریمی کردستانیش لبرو حتی زودتر بگین با چاره سر یک بو همو لعنکان بجارده که گنجاوتر رو نکره ام باردو خواه برده پیش نیازه کانی رونه دیاره؟ پیش نیازه کانی اوان لسر همواری یاسا که بابلین اوان اما برچارونی که انده به امش بابلین به تحدید بلیم یا برچارونی که زیادر بو برزان لپارتی دیموکرات بو که وکو جورگ لکولینوی که ان آمده کرده و لسر لعنه باشو خراپه کانی یک بازنی و چوار بازنی باشه یه چی زانستی بلعنانه به بی اوی حکمی تیابان رونیا کرده توانه که کسی چی بلعن بیخونه توانه بود در کیه که او بجاردی چهار باز نیه بو هریم کردستان عادلتره اگر پیروب کنه اما یه شکل پیش نیاره کنی هم بود و کوتیم لهمو که بونو کنی شال قبل معنا بجدار نو اگر داری تفاصیلی او خلافانن که لبینی لعنه کنه بله من تداخل نکم پیش نیاره و کوت تداخل نه بس پیش نیاره کنو هیواشی خواست نکوبنوی اخیرا هیوای خواست که لکوترین ماهی اما بتوانیم بگیم بدر چیم خبری که بودیان که عمر که برز عمری سید علی بزنین بالله اسخار تیو تو تیتی نابی زور پلب که او فشارم درز مکن با اوکو دوخی عراق مال لینر اما راستی تیا او حیواری بو جورا روی نداوه اوی که هی لوی اما زور براشکاوی ری لانکان ماوتوا جنابی که عمر رأي كاني بزوتنوي قراني وتوا رأي بزوتنوي قران هو بو هميشه پروسي سياسي پكينه كه واب كين حل جاردن ني كي پاكو بيگرد لكاتي خو ابر وبچيت شتيله جوره بو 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 سياقه نوتراو نوتراو بلام اگر براستي شكر قصه كش نوتراو بلام قصه كر راس ني اوي كه واقع بداخو من لسرتا و بم باسكدي يما صالح حسين ما يگله مو پيش هولي او معنی بو كه نگين بم روشگاره هموار ما پیش کشوه، پروژه اصلا ما پیش کش کردوه بلان بدا خوکیو مالیه نگیره و اصلا گشتوین با واقع یک اوی کومسوین داوه یکا مثلا نوان که برزن لکومسوینی بالای سر بخوی البشاردون را پرسی الان ایما شش کمتر یعنی
بلای کەمۆشەش مانگما پێویستە بۆ ئەوەی پرۆسەیەکی هەڵبژاردن بەڕێوە بەرین. ئەو وادەی دیاری کراوە بەڕێ سەرۆکی هەرێم دیاری کردووە یەکیدا چەنی ماوە، یعنی وادەکە زۆر زۆر کەمە کە ئەوان پێ ڕاناگەن لەو تۆقیتە هەڵبژاردن ئەنجام بن. هیوادارین ئەم گفتوگۆیانە ئەم باڵی ئەوە نەخایەنێ کە مەسەلەن خوانە خواستە خلافانەیکە هەیە لە چوارچەوەی پێم وایە ئەگەر هەر یەکێک لە لایەنەکان لە ئاستی خۆمانوانێ کەمێک نیشتمانیانە بیرکەینەوانێ بەدەر لە بەرژۆندی تەسکی حیزبایەتی ئەگەین بە چارەسەر ئەگەن بەچار بەڵام ئەو تاکید بکەینەوە لەو قسەی عومەرکە بەناوی ئەوە بڵاو کرایەوە بەڕاستیش ئەگەر بێت و ینەتەوە گرتوەکە ئەو فشارە لە هێزولانە سیاسەکان بکە بیان خاتە ژێرباری ئەمریواقعێک و هەڵبژاردن بکەتوانی وەکو عراقی لێ بڵێ زانە وەکو وتم پلاسخار جاری ئەخیریش دووپاتی کردەوە وتی ئێمە پێشنیارتان بووەکەین ئەوان زەخت ناکەن بەڵام تکای وەکو تکای تکای کرد کە لەوە زیاتر بە ئێمە دۆخەکە لە دەستمان دەرنەچێت دوور نییە کە پریشتی ئەم ئاڵۆزی و پشێوەی عێراق بگوازێتەوە بۆ هەرێمی کوردستانی وەکو هۆشداریەک باسی کرد وەکو ئەوە ناکە زەخت لە ئێمە بکە وەکو زەخت نا بەڵاموتی ئێمە پێشنیارتان بووەکەین لەبەر ئەوەی خوێندنەوەی وردمان بۆ دۆخەکە هەیە دۆخی عێراق لە ئاستێکە ڕۆژانە حدەسی وا ڕۆیاکە پێشبینی نەکراوە بۆ خۆتە زانی ئەمە ڕەکەی ئەوان بوو باشکەواتە ئەوەی تێگەیشتیت لەناو زمینە سازیات نەتیجێ ئەبێ خودود ئەنی ئەو باست کرد کە ئەگەر هەستە نیشتیمانیەکە یان هەمووی باسی هەستە نیشتیمانیەکەکە بەڵام کە هاتە سەر تەفاسیل پێت وایە نەتیجێ وڵی من یەک ئیجابی ئەم کۆبوونەوانە کە بۆکو خاڵێکی ئیجابی سریەکەم خۆشببختانە زۆربەی لایەنەکان لەوە دوورکەوتی نەتوانێت خەریکی دروشم و خەریکی ئەوبین هاتوینێتە سەر ئەسلی مەسلەکە دەستمان برو بۆ بدینەکان گلەیمان لە بارودۆخەکە هەیە هەموو ئەوەی کە حقیقەتە ئەومان باس کردووە و ڕی سەریحی خۆشمان ماوتووە یعنی هیچ شتێک نەماوەتەوە لە بابی مجاامەوە ئەو زۆر بە سەراحەت لەگەڵێکا دواوین هیوادارم کە ئەم دوو هەفتەی کە ماوە پێشەوەی کە مععیدی کۆبوونەوەی داهاتوو بێ کە سەتای مانگینۆ دیاری کراوە ئەگە هەڵە ئەکەوێتە سی و چواری مانگەوە کۆبوونەوەی داهاتوە ئەو کۆبوونەوەبریاردانە لە ڕۆژێ پێم وایە ئەگەر ئەم دوو هەفتەی ئێمە زیاتر کۆبوونەکانمان چڕێکەینەوە تەبان لەلایەن ئەو لیژنە بەرەزی لە سەرۆکایەتی هەرێم پێگاتووە باگێش دەکرێنەوە بۆ کۆبوونەوە یەک خاڵی تر بیرم چوو بەداخەوە یەکێک لە هۆکارەکان کە تا ئەسە نەگەشتین بە نەتیجە زۆری نەمان لە نێوان لایەنە سیاسەکانە جۆرێک لە متمانەمان لە دەزاوە یعنی متمانەمان بە یەکتر نییە ئەگەر ئەم پردی متمانێت دروستکەینەوانێ ئەتوانی زۆر بە ئاسانی بگەین بە ئەنجام ئەو متمانێت بەڵام ئێستا بە نمونە لەسەر کۆمسیۆنەکە کاراکردنەوەی کۆمسیۆن ئێمە لایەنە پێکێنەرەکانی کۆمسیۆن لایەنە ئەساسیەکان لەسەر ئەمە هاوڕین کە کۆمسیۆن کارابکرێتەوە بەو تشکیلی ئێستا کە هەیە لایەنەکان لەم تشکیلەیە مەسەن ئەو پشکانەی کە هەیەە مافییان پێ بدرێت کە لێنەکان پڕکەنەوە و مافی ئۆشیانە بێ ئالگۆر لە نوێنەکانیان بکەن لەسەر ئەمە گەشتونێتە نەتیجە بەڵام بەداخەوە مەسەن بەدگومانیەک لە نێوانمانە هەیە ئایا ئەگەر ئەم کۆمسیۆنە کارا بێتەوە لە داهاتووە مەسەن هەمواری یاساکە بچوەکە بۆتە یعنی بۆتە پرسێک کە پەیوەست کراوە بە یەکەوە ئەگەر ئەمەش بەشێکی پەیوەندی بە و بێ متمانوەیەکە لە نێوانمانە ئەگەر باش ئەگەر مەسەن بڕیار درا ڕۆژی بۆ نمونە مانجی حوزەیرانی ساڵی داهاتوو هەڵبژاردنی یارێمی کوردستان بکرێت بەڵام مەرچیە بۆەوەی یاساکە هەموار بکرێتەوە مەرچیە بۆەوەی پێکاتەکان بۆی تۆماری دەنگدەرار بۆی هەموو ئەوانە بگەنە نەتیجە بڵێ کاکزانە ئێستا ئێمە بۆ خۆتە زانی لایەنەکان ئێستا لە دانوستانین مەرج نییە سرجەم ئەوی داخوازانی کە هەمانە سەتاسەد وەکو خۆی جێبەجێ بێ وەکو پێم وتی ئەگەر ئێمە بە ڕۆحێکی لە خۆبردوانەوە ئەمە بەڕاستی بە هەستێکی نیشتیمانیانەوە بگەینە ئەمە ئەمە ڕوونادا بگەینە ئەو نەتیجەیە کە ناڵێم ئەو یعنی ئەو خاڵە ئەساسیانی کە دیاریمان کردووە مەسەلەن ئێستا بە نمونە هەمواری یاسای هەڵبژاردن ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان لامان بۆتە شتێکی حتمی ئەم یاسایی پێشترکەیە حەوجار هەموار کراوەتەوە یاسایەکە ئەوەنەی وردەکاری باسیکاری پەرلەمانی و پێڕەوی ناوخۆی پەرلەمانی تایە ئەوەندە مادە و بگەکانی لەسەر هەڵبژاردن ڕوون و وازح نییە کۆمەڵێک مادەی لاستیکی تایەکە لە ئەکرێ زۆر تەفسیری جیاوازی بۆ بکرێت ئێمە بۆ ئەم قۆناقی ئێستای هەرێمی کوردستان یاسایەکی گونجاو نیێت و هەڵبژاردنی پێ بکەیت ئەمەشمان نەشاردوێتەوە بۆ وازحی ڕای خۆمان ماوتووە
اتوانم بلم زورینی لانه کان لسره ما هاوران که همواری یاسا که بکره اگر اگر هماره کنکره لا پرسن اجتماعی که ولا هستن اجتماعی که اگر او نکره او کبزتنوی گورن بشداری یان سرنستانه به یان هلوستان سیه به والای او بو علی لكل حادث حدیث با اما پیش وقت بریار ندین چاوری کوبونوی ده هاتو کین لا بابلین سرتای ما ینو هی وادار میگیم به درچه کو اگر او هیوازی بزنه او کاتب بینو لیره قصه لسر او بین شاهدی لسر او بین که هلبشارنی که پاکو بیگرد بو یکم جار لحرمی گوستانه بر رو بچه و دارین که بگین بو قناغه زمین ساز یکی که بونو کان او اتیاب دیکی؟ والله رؤیا یک هیه لیگ نزیگ بونو یک هیه مادم یم همو من آماده این پشین سر میزی گفتو گو رأکان من هولی را گورینو اینو بابلین برزان لپارتی دیموکرات ترحی که تازه هم پی بوا اکری اما قصه زیادی گفته و زیادی را گره بزود نوی گران لنشار نکانی پیشو که لنقطه هزی سماوری خوی ابو همیشه جوری هل بجاردنی نزی که بو لتحدید یکره و نزی که بینو لو کرسیانه دوی لآخر انتخابات با هوی او یاسای هل بجاردنی بزود نوی گران دنجی بدست نینا اگر یاسا که عراق هم وارب کرد تو پیش باسی هرم کردستم کم کرسی هنه بزود نوی گران او یه رتساوتان کردوه والله او پیش بینی جار زوی اما پیش بینی وکی چون که وکو باردوخه که سرطا باس ما کرد همواری یاسا که خلافی لسره اگر بو بجاردی همواری او یاسا عراق اگر بکری تو ما بس ما اچید بو اما اگر هموار بکری تو بگر اینو بو هشده باز نکا باشتر لصالحی بزود نوی گورانه بیه بلام پیش وقت اما کمالک هنگاوی نخوی او من هی است انشاءالله لمانی ده هاتو دو مانی ده هاتو اگه این انجامو وکوتم پیوست ما بخور رخص نوی کشه انشاءالله بگروتینه کی ترو بجداری حال بجردنی واب که این متمانی جماعه که ما بدز بینینو جناب تزانی با اماش یک بوش بم جماعاری بزود نوی گوران جماعاری که زندو ها لحال بجردنی پیشو ها جورک لنگرانی ها نبوله بزود نوی که بجداری پروسگان نکدو با خود زانی یکی اگلو حال بجردنانی که رژیب بجداری لکم تیمی آستا بوا رژی که زوری بابلین هاون اجتماعیان نشون بودنگان که اما دلنیای لوی که پشتی شیری ام جماعه که نشوا دنگدارو جماعه رو حال سرای بزنوی گوران بود پیوندی با عده بزنوی گوران اونی ها؟ همو یعن تیبینی خویانیان ها بوا اما وکو بزنوی گوران سپاس یعنی که این لبروی جور اگلا با آگه هنانوی تیابو و تا اما خریشی خوری خسنوی نو هیوادارین بتوانین هنگاوکانی ده هاتو من دلخوازی جماعه را کم منو حصورا و کن من بید لال بشار نیرمی کردستان اگر به یک باز نبید یعن بچوار باز نبا کم یعن به هزی سی ام امین نو بان مولا والله هی زو پیش بینی اوکی بلا ام ام بشار دکم من دیاری کردو اوکو بزود نو کم یعن لبرزور باز نی لگر چوار باز نی دیاره دیراسی یک من کردو بوی لگر چوار باز نی لقوتی خوتان یعن زیادر کم تر امین نو والله اول پیش بینی یک نیه سبت وانی بطایق حسن گاندینی جماعوری تان یعن براور بود دنگانی هنه تان لالبجاردنی زمین یونرانی عراق وکو پیور او دنگانه پیور نیه بو خود زانی بوم باس کردی هم یاساکا کاریگری لسر من هبو همیش او بارو دوخی که باسم کرد انشاءالله قناقانی ده هاتو بزود نوی گران با شوازه نبیتو با گروتین اکی زیادر و با تواجد اکی زیادر و بجداری پروسی سیاسی اقید یعنی او کاتا پیش بینی تان با کشتکان زور باشه که اگه هستین بزود نوی گران که وی باست کرد مثلا لچیا هست که زور خلالش گوری هی که آیا لوی که لپارتیوی شدی نزی که حکم ران لگل یعنی لچیا زور زماورکتان رخنتا لگل والله طبعا خود اما جه که پیه بداخه و لرابردو ها یک لو خالانی که کاریگری هبوه لوانه بلم پرسی بجداری بوله حکومت ها وشتی که واضحه لبرچی لبروی بداخه و بارو دوخی حکومتی هرم بجور یک بوه ادائی حکومتی هرم بجور یک بوه که بو تا جی تیبینی بو تا جی رخنه للاین لاینکانه و لاین پیکنه رکانه و که اما سی لاینین اتوانم بلم لهند قناقه هر سی لاینکه لأدائي حكمة رازي نبوين بشوازي جاواز هين ما لسر ما هبو قسم على سر كرتوا ايما وكو بزودنو يقوران قصي خوش ما هبو لسر و لسر او ركوتني كهم ما بو لبيجاناني حكمة هيو اداني كبتوانين ام چن وقتي كما لا تمني حكمتك برو اوبرون كبتوانين او بارو دوخة هين لهرم دروز هو گزراني هاولاتي هم بگينا استيك برو چار سر برو اگر نروه والله يترو بجاردي تر لبردس لبردس هي وكو ابن
اون بیستو کلنا و صفاتی نشتیمانی که برزش دندامی صفاتی مثلا جارده یا بریاری کشانو لحکومت هیا وکو بلان بریاری کشانو نیه لحکومت اوی که هیا اما دراسه برودوخی بزنوکه من کردو و بجداری من لحکومتا تیبینی من هوا اتوانم بلیم بشی که زور من لوانه گلهی من هوا بلو برودوخی که هیا و یاداشتی خو من منده و بلان وکو بجارده کشانو جاری او زوب و قرار بینو پیوسی به دراسه زیاده بینو زور باشه که یاسین با واسه بزنوی بران بینی تو که مختصی لبارکه یعنی به در لقصه سیاسی هر براستی یعنی به صرف زانستی انتخابات به تو علارمی کردستان بو پل پروزه و بو کوبونوانی اکره دوخه بخلقه که براستی بلین انزاره مردودنگ ناده امزاره عزیزانی رجالات و رجاوا و باکور دنگ نادن بله والله تاگ زنه بداخو اما لسر اما قصه یکی علی همو او دقانی که هیا دقیاسه یکن همو یان دقی جوان و اون حتی او کاتی که ینا برکار و جبجه کردن که جبجه یکا بداخو اما لپراکتیکا پروسه هل بجاردن که بره و اچه کومل شد رویا وک او بجاردنی که جنابه باسی کرد که دیارده یکا لرا بردوه ام او کو بزوت نوې ګوران ته ام بلم زورتنین زیان ما پیګشتو لو بجاردی تزویر او ساخته کاریه بدا خو یعنی ام هولانش که هي بو همواری یا ساکه یعنی او خالانه ولا لسرتا او بدرو نه کوم که ام دوام ما کړتو هم لو پی ناوایه که ام بتوانین هر چی پی ما نکړي واب کین یا ساکه ما نوعی بیتو به عملیش به دقی زور زور صریح ریګر بین لا دستی وردن لپروسی هم دشوار نه. واب که این پروسی کی بلانه نه برای چی پروسی کی پاکو بیگردی. همو اوه. دیوانداری نده ها تو آب تو این وکو بودم مانی دو مانی تربیت و قصلا سر و که این بلند خوشبختانه برای پروسی کی هم دشوار نی پاکو بیگردی. همو آوانه همو جدالانه با اوه 2000 تو صندوق دیاری که روش دیاری که و خلق بی. بله. ام خلقی راستقینی ها ولاتی بچه تصدیق. بچه تصدیق. او خلقی که لنجمنی نورانه بینیمان دنجینه دا صدا سی با سی و پینز با جاوازی دنجینه چی و لحظه لحظه یک نوشه یعنی با او تحدیدی که لحره میگوستن ل ریجه کل لسا بیستو حو تیش بوی یعنی لسا سی تینه پران تینه پران بله چی و لخلق کاب چی تو سر صندوقی دنگدانی و او همو زدل و کب و نو و یو این و هموی هاتو تسرخت چی از زمانی او تحبه راسی خلق سر صندوقی دنگدان یک یک لو بجاردانه که لو کب و نوی اخیر سرجم لعنة كان كسي يا كمي سرجم لعنة كان تأكيد لي كراه بداخو إما أم باردو خي كه هاولاتيان بعام زوير لا بروسي ديمقراسي متمانيا بس نوقي دعانا ما إما هرشي ما كردو هول أما هول يا كه يعني أما نيك إما إيلين أما جاك ما براستي لو بينا وياه هول يا كه بو أشكر نوي هاو نشتمانيان لقى بروسي سياسي لقى بروسي شي ديمقراسي كهيوادارين لداهاتوا بباكو بيجردي وببدستي وردام روبشي جگلو زمانی ترسیه مسی چی بکره دوی خلق قناعتی به متمانی به بچتو دنده یک چگلو بشاردانه تواجدی بابلین یونامی نتو یگرتو کنه که اتوان رول یان هبلوی که لداهاتوا به تواجدی کی زیاتر و خو تزانی اوان رژگان سنوردار که چاودری پروسه کاکن ناتوان سرپرشتی پروسه کاکن چاودری پروسه کن هیو ادانی لداهاتوا تواجدی کی باشتریان هبیبوی بتوانن هرچی اوندهی لطوانایانا ریگر من لوی که تزویر و ساختگاری و دستی وردن لپروسی حلب جارنا روبا بله، زور زور سپاس با برس یاسین محمد علی ریخر یان سر پرشتیار جوری حلب جارنی بسوت نوی وران سپاس که اگر سیش سپاس بینرانی خوششویست لگل هاو کارانم پانورامایم شو من پیشکش کردن ایوش همول اکتان بخواه گوره اسپیرین خواه تان لگل